خوای گەورە توانایەکی زۆر گرنگی بە مرۆڤ داوە، هەر کاتێک هەستەوەرێک لاواز دەبێت، توانای یەکێک لە هەستەوەرەکان لاواز دەبێت، تۆ دەتوانیت توانای ئەوکانی تر بە قوت و بەهێز بکەیت. واتە کە تۆ لەم بەرنامەی منا ئیسە دانیشتویتە، چەند هەن چەند کامێرەمانێکش لە پشتەوەن، بە دڵنیایەوە توانای بیستنی جەنابت و توانای وەرگرتنی جەنابی مێشکی تۆ زۆر جار ئەگاتە دووقات و سێقات لە چاو ئەو ئەزیزانەی کە کامێرەمانن لە پشتەوەن کە بیناشن. بۆ؟ لەبەرئەوەی خوای گەورە مرۆڤەکانی وا دروست کردووە لە ئەگەر لە بوارێکا بۆ سەرن بۆ نمونە مەسەلەن تۆ وەکو عەینەن کۆمپیوتەر کۆمپیوتەر وەرە مۆسیقای پێ لێ مەدە شەحنەکەی زیاد دەبێ بۆ شوێنێکی تر ئەمێنێتەوە وەرە بۆ نمونە هاردی سیەکەی زۆر قورس مەکە سەرەکەی کۆمپیوتەرەکە سوکە بێت وەرە دیسکتۆپەکە شت مەخەرە سەری ئا شاشەکە شاشەکە شت مەخە سەری لەو لاوە هاردی سی و پرۆسێسەرەکە و تەرتیبات و سورعەتی کۆمپیوتەرەکە بە قوت و بەهێز دەبێ یان جاری وا من کۆمپیوتەرەکەی خۆم پیشانی نەفەرێک داوە ئەڵێ دکتۆر ماڵت ئاوەدان بێ ئەوە چیت کردوە ئەڵێم بۆ ئەڵێ ئەمە هەموو شتەت بۆ کردووەتە سەر شاشەکە کەواتە سەر شاشەکە کە بریتییە لە بینین بریتییە لە بینین زۆر جار مێشکی مرۆڤ قورس ئەکات، زۆر جار مێشکی مرۆڤ ئاڵۆز ئەکات، زۆر جار مێشکی مرۆڤ بێتاقەت ئەکات، زۆر جار مێشکی مرۆڤ نامورتاح و نائاسوودە ئەکات. لەبەرئەوە ئەگەر من بە جەنابتان بڵێم و بەم کچ و کوڕە جوانانەی خۆم، بەم خوشک و برا ئازیزانەی خۆم بڵێم، ڕاستە لە بوارێکا کە بریتییە لە بینین ئەمە تا ڕادەیەک ئێوە لاوازن. دەڵێی ڕەنگە بێتاقەت بی دەڵێی دکتۆر وەکو کەسەکانی تر نابینم، بەڵام توانای بیستنت بەهێزتر و بەقوەتر دەبێت. خوای گەورە ئەو توانای کە چاوت بەکاری دێنی دەتوانیت بەکاری بێنی بۆ مێشکی خۆت دەتوانی بۆ بیرکردنەوە بەکاری بێنی دەتوانیت بۆ تەحلیلات و بۆ بڕیاردان بەکاری بێنیت. کەواتە ئەمە خاڵێ لە خاڵەکان کە دایک و باوکەکان و مامۆستاکان و پەروەردەکارەکان دەبێ بیزانن کە ڕاستە یەکێ لە هەستەوەرەکان کەم بووە لاواز بووە بەڵام لە بوارێکی ترا بەهێز دەبێت.